دەریایەکە ئەگەر بێت و مەلەوانی چاک نەبی تێیدا دەخنکێی. دیارە ئێمە زۆربەی زۆری خەڵک بابەتێک هەیە لەسەر ژن، ژن شەڕەفی هیچ پیاوێک نییە. ژن شەڕەفی هیچ پیاوێک نییە. ژن بۆ خۆی خاوەن شەڕەفی خۆیەتی. خاوەنی شەڕەفی خۆیەتی کە شەڕەف واتا نیشتیمان. هەر کەسێک خەیانەتی لە نیشتیمان کرد واتا شەڕەفی نییە و بێ شەڕەفە، جا چ ژن بێ چ پیاو بێ. کەواتە ئەوڕۆ کە ژنانی ئێمە لە ژێر ناوی شەڕەف کە گوایە شەڕەفی پیاوە، نەخەیر هەڵەیە، پیاو خاوەنی ژن خاوەنی شەڕەفی خۆیەتی و پیاویش خاوەنی شەڕەفی خۆیەتی کە ئەویش تەنها نیشتیمانە و نیشتیمان هەر کاتێک خیانەتت لەو نیشتیمانەی کرد دڵنیابە بێ شەڕەفی شەرەفت نییە. ژنیش خاوەن خاوەن تێکۆشان و کۆششی خۆیەتی. بابەتێکی کە کە لە هەمووی گرنگتر ئەوەیە بابەتێک کە کۆمەڵگایەک ژن تێیدا تێیدا ژێربەست بێت دڵنیابن ئەو کۆمەڵگایە حەقڵی حەقڵی نەقسی هەیە حەقڵی نەقسی هەیە بۆیە ژن تێدا بۆتە کۆیلە لە هەر کۆمەڵگایەکی ژن دەوری کاریگەری نەبوو لەسەر کۆمەڵگا و لە ڕووی سیاسیەوە زانە لەو شوێنە ژن ژن خەریکا دەکرێتە کۆیلە بۆیە داوا لە ژنان دەکەین داوا لە ژنان دەکەین لە مافەکانی خۆتان خۆش ببن. مافی پێشکەوتن ڕووتبوونەوە نییە، مافی پێشکەوتن مافی فکریە، پێشکەوتنی فکریە نەک تەنها خۆ ڕووتکردنەوە، کە باسی مافی ژن دەکرێ دەڵێ خۆ ڕووتکردنەوە، بەڵام نەخەیر ئەوەی ئەو مافەی داوا دەکرێت بۆ ژن فکرە، ئەویش چ فکرێک؟ فکری ئازاد. فکری ئازاد چیە؟ واتا تێکۆشان، تێکۆشان واتە واتا چیە؟ واتا پەروەردەکردنی کۆمەڵگا، پەروەردەکردنی کۆمەڵگا لە بابەتی نیشتیمانیدا، لە باوەتی کۆمەڵایەتیدا، لە بواری سیاسی، لە هەموو بوارەکاندا. زۆر سوپاستان دەکەم. بەخێر بێن سەرچاوان. جێژنی نەورۆزتان پیرۆز.